جا ئامێزی بۆ کۆنسێرتێک کردەوە کە گۆڕانکاری و گەشەی سەدەیەک لە هونەری کوردی لە خۆ گرتبوو، لە هەڵەبجەوە تا خانەقین گۆرانییە فۆلکلۆرییەکانیان بەسەر کردەوە. بێگومان گۆرانیە کۆنەکان چێژی خۆیان قەت لەدەست نایەن لەبەرئەوەی بەدڵ وتراون و چێژێکی جیاوازیان تیایە بەڕاستی. بەڵام ئەگەر ئێمە هەڵسین بە دووبارەی بیەینەوە بە بەرگوێی گەنجەکانمانە ناتوانن ئەو چێژەی لێ وەرگرن بۆیە ئەبێ دەستکارییان بکەین و بە شێوازێک کە بۆ ئەم سەردەمە بگونجێ. گەنجانی میوزیسیان کە پێشتر لە سەنتەرەکانی گەنجانی ڕێکخراوی منداڵپارێزی کوردستان ڕاهێنانیان پێکرابوو، بە ئامێرە میوزیکییەکانیان بەشداربوونی کاریگەریان هەبوو لە زیندووکردنەوەی گۆرانی و ڕەسەنایەتییە فۆلکلۆرییەکاندا. زۆر زۆر گرنگە. ئێمە ئەمڕۆ لێرە مێژووی سەدەیەک ئەگەڕێنینەوە لە سەنتەری چالاکی گەنجانەوە، هەر یەکێ و لە شارێکە بە هاوڕێ میوزیکەکانی ترمان شادبینەوە. ئەگەر تۆ گەنجێک بی لەناو شارێکی بچووکی شابی خەریکی میوزیک بی، کاتێ یەیتە ئەم چالاکیانەوە هاوڕێکانی تریش ئەبینی، ئەبینی چەند گەنجی تری وەکو تۆ هەیە کە خەریکی ئامێری مۆسیقان بێگومان. کچان و کوڕانی دەنگبێژ ئامادەبووانیان برد بۆ گەشتێکی کاتی لەناو مێژووی میوزیکی کوردیدا لە ساڵانی 1940 هەتاوەکو 2026 هەنگاو بە هەنگاو بەپێی ساڵەکان شاکارەکانی هونەرمەندانی کوردستانیان زیندوو کردەوە و بە وەفادارییەوە یادیان بەرز ڕاگرتن. بەجدی شتێکی زۆر باشە یانی ها یەکتر دەناسینەوە و هەموومان بەیەک دەگەین و هەر یەکێک هونەری خۆیانی شاری خۆیان دێن پێشکەش دەکەن زۆر باشە. گۆرانیەکان لە خانەقین کە هەڵمان بژاردووە ئەوەی ئامان هەی ئامان کە مێژوەکەی ئەگەڕێتەوە بۆ ساڵی پەنجاکان. هونەرمەندی دیاری هەڵەبجە و هەورامان، عادل هەورامی بە پێشکەشکردنی بەشێک لە بەرهەمەکانی بەشدار بوو. بەتایبەتی هەڵەبجە پێویستی بە زۆر شت هەیە نەک هەر هونەری، مەعنەوی، مادی، یەعنی ئەوەی بەسەر هەڵەبجەیا هاتووە لە مەسەلەی کیمیایە، لە مەسەلەی ئیعداماتە، لە مەسەلەی ناخۆشیە، لە مەسەلەی ناڕەحەتیە، یەعنی بەڕاستی پێویستی بە کاری جوان هەیە، بە خزمەتی جوان، چونکە یەکەم شارە کە لای من شاری ڕۆشنبیری، شاری ئەخلاق، شاری جوانی. کۆنسێرتەکە لە هەڵەبجەوە پەیامێک بوو کە ناسنامەیەکی دیاری هەڵەبجە هونەرە و ئومێدێکیش بوو بۆ دەنگبێژانی کوردستان تا بتوانن بە ئیلهام وەرگرتن لە گۆرانی و دەنگی هونەرمەندانی فۆلکلۆر، داهاتوویەکی گەشاوەتر بۆ هونەری گۆرانی کوردی بە تەواوی شێوەزارەکانیەوە بنەخشێنن. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەڵەبجە.